سڵاوی خواتان لەبێ قوتابیانی پۆلی 12. من مامۆستا عەلی باپیر ڕوستایی پسپۆری زمانی ئینگلیزی لەگەڵتان ئەبم بۆ ڕاڤەکردنی پێشەکییەک دەربارەی ڕزمانی ئینگلیزی پۆلی 12 Sunrise 12 و هەروەها دەمەوێت لێرە سوپاسێکی بێپایەنی قوتابخانەی کۆششی ئینگلیزی ناحکومی بکەم بۆ ڕەخساندنی ئەو دەرفەتەیە کەوا بتوانین زیاتر خزمەتیان بکەین. ئەمە گۆتمان لە بۆ ئەوەی زیاتر ئاشنا بین لە بابەتەکانی ڕێزمانی ئینگلیزی پێشەشیەکی زۆر مهم هەیە پێویستە قوتابیان سەتا سەت لێی تێبگەن و هەموو ڕۆژانە سێ دەقە پێنج دەقە یەکەم گوێت لێ بگرن و تاوەکو بە تەواوەتی لێی تێبگەن و قەت لە بیریان نەچێتەوە چونکە ئەوە بناغەی زمانی ئینگلیزیە هەر لە پۆلی 12 کە خەڵاس ئەکەی تاوەکو کولیەش تەواو بکەی پێویستت بەوان ئەبی. ئەمە لە دەرسی یەکەم باسی verb be و verb have مان کرد لە حالەتی ڕابردوو ڕانەبردوو past present لەگەر singular plural تاک و کۆ باسمان کرد و ئەوانەی کە لە دواشیان دێ چیان لە دوا دێ. دە لە دەرسی ئەوڕۆکەشمان هەر لەو موقەدیمەی ئەو پێشەکیەی کە باس ئەکەین an introduction باسی ان شاء اللە باسی verb do ئەکەین لەگەر modal verbs. ئەمە لە دەرسەکانی ڕابردوو لە verb be باسمان کرد is am are was were be been being چیان لە دوو دێ و have has had چیان لە دوو دێ. ئەمڕۆکە ان شاء اللە باسی verb فرمانشتی کە ئەکەین کەوا خێزانی سێیەمە پێی دەگۆترێ چ؟ پێی دەگۆترێ verb do. verb do ش دیسان لە حالەتی present و لە حالەتی past ی هەیە و singular و plural یشی هەیە. ئەمە گۆتمان لە حالەتی present do لەگەر does هەردووکیان present هەر کاتێک do و does مان دیت لە ناو هەر ڕستەیەک بزانە ئەو ڕستەیە present ی پێ گوترێ یعنی ڕانەبردوو و ئەگەر did مان دیت بزانە ئەوە past ە یعنی کەواتە لە هەر ڕستەیەک did ی تێدا بوو ئەوە ڕابردووە past ە لە unit ەکانی دیکە ئیشمان پێ ئەبی سەتا سەد لە present ی do does کەواتە ئەوە جیاوازی کردیتەوە do لۆ حالەتی کۆ بەکاردێ بەڵام does لۆ حالەتی چ بەکاردەینین لۆ تاکی بەکاردێین هەروەکو لە دەرسی ڕابردوو باسی تاک و کۆی subject بکەرەکانمان کرد گۆتمان ئەگەر ئەگەر he she it ناوێکی تاک بوو ناوێکی تاکۆکو ئەحمەد یان لەیلا یان ئەمان a student ئەوانە تاکن چیان لەگە بەکاردێنین does ئەگەر کۆ بوو وەکی we you they ناوێکی کۆ مەسەلەن students players men children people ئەوانە هەمووی کۆیە چی لەگە بەکاردێنین do بەڵام لە حالەتی ڕابردوو کە دەڵێین past ا چی لەگە بەکاردێنین did لە حالەتی singular و plural یعنی لە تاک و کۆ کەواتە ئەوانە جەماعەتی تاک تاکن تاک ئەوەش چێە ئەوەش کۆیە کەواتە لە تاک و کۆ هەرچی لەگەر بەکاردێنین did ی لەگەر بەکاردێنین ئەمە مهیمەکەش ئەوەی ئێستا زانیمان لەگەر do یان does یان did چیان لەگەر چ بکەرشی لەگە بەکاردێ ئەدی مهیمەکە ئەوەیە چی لە دوای verb do دێ کە هەر کات do does did مان دی چی دەبی لە دوو بێ یان ئەوەتە ناوێکی لە دوو دێ و یانە چاوجی لە دوو دێ یعنی هەمیشە لە دوای verb do do does و did ئەگەر دیتمان دەبی فرمانێکی لە دوو بێ چاوگ بی کە دەڵێین چاوگ یعنی فرمانێکی ڕەگی فرمان مەصدەرە the base کەواتە فرمانەکە نابی s و es و ed ing لە حالەتی ڕابردوو ئەوانە نابی هیچی پێوە بی دەبی چ بی وەکی مەسەلەن دەڵێین be چاوگە یان مەسەلەن دەڵێن begin ئەوە چاوگە play چاوگە کەواتە هەر کاتێک verb do do does did مان دی لە حالەتی ڕابردوو ڕانەبردوو دەبی چی لە دوو بێ چاوگی لە دوو بێ بۆ نمونە ئێستا دەڵێ چ I do my homework لێرە دەبین تەماشاکەین چی لە دوو هاتیە ناونێکی لە دوو هاتیە I چی لە گە هاتیە بەکاردێت do لە دوو دووەکەش چ هاتیە noun ێک کەواتە ئەوە ناوچی لە دوو هات لە دووی دوو دەڵێن she doesn't open ئەو جارێ she does ی لەگەر هاتی لە حالەتی ئەرێ و نەرێ هیچ لە گۆڕێ نیە چ برێی do یان don't does doesn't did didn't و لە دوو doesn't ەکەی چ هاتیە فرمانێک هاتیە چاوگە open ە s و es و ed و ing و هیچی پێوە نیە کەواتە پێت گوت چاو. وە هەر کاتیش ئەگە بمانەوێ بیکەینە پرسیاری تەنها do و does و did ەکە دەینە سەرەتای ڕستە دەبیتە پرسیاری وەکو مەسەلەن دەڵێن چ does she ها does she وەرگتێ لە does ەکە چ هاتێ چاوگ does she open the window یان do they do لەبەرەوەی کۆیە they وەرگتێ لە do they ەکەش لە do do ەکەش چ هاتێ work هات یان لە حالەتی ڕابردوو Did you send a message yesterday کەواتە حالەتێکی ڕابردووی پێوێ و question mark ە ئەوە حالەتی ڕابردووە ئەوە verb do شمان شارە کرد کە گۆتمان do verb do لە چ پێک دێ لە do does did. do does present ە واتا ڕانەبردوو، did past ە واتە ڕابردوو. وە ئەو بکەرانەی لەگەریشمان بەکار هینا لە حالەتی تاک و کۆ وە هەروەها شمان چیان لە دوو دێ هەمیشە یان ناوی لە دوو دێ یانە چاوگێکی لە دوو دێ ئەوە بە نسبەت verb do. ئێستا بابەتی شتەکەمان هەیە پێی دەگۆترێ modal verb. modal verb مان هەیە کە ئەویش کۆتا عائلەیە کە گوتمان چار عائلە شەرحەکەین و ئینشاءڵڵا verb be verb have verb do. ئێستا modal verb ئەو چارەمینیانە. modal verb ەکانیش دەتوانین برێن base present دەشتوان برێن past. کەواتە ئەمە لە حالەتی present چمان هەیە؟ can shall will may must have to has to ئەوانە هەموو پێیان دەگوترێت چ modal verb کەوا زۆر پێویستیمان پێ ئەبی لە unit ەکانی یەکەم و دووەم و سێم و هەتاوەکو unit ی هەشتم پێویستیمان بە هەر هەمویان ئەبیکەوە ئەو مقدمەی باسمان کرد. لە حالەتی present گوتمان can کە دەکەینە past یان ڕابردوو دەبیتە could shall should will would may might. ئاگدار بن ئەو سیانە must have to had to ئەوانە زۆر مهمن تەڵەبە تێدا غەڵەت ئەکا ئەوانە هەر سێکیان. ئەمە گوتمان can could shall should will would may might. بەڵام هەر کاتێک must مان دی یان have to مان دی یان has to مان دی دەبیتە چێ ڕابردووەکەی دەبیتە had to. و ئاگدار بن ئەوە لەبەرەوەی to ی پێوەیە لەگەر verb have جیاوازە ئەوە modal verb ە بەڵام ئەوی دیکە شەرحمان کردووە پێی دەگوترێ verb have. verb have گوتمان چی لە دوو دێ یانە noun ێکی لە دوو دێ و یانە verb PP شێواز سێمی لە دوو دێ. بەڵام ئەوانە modal verb ن. modal verb بەعام بەگشتی هەموو چیان لە دوو دێ چاوگ یعنی base فرمانێکی ڕووتی لە دوو دێ نابی ing و ed و s و es ئەوانەی پێوە بی هیچ کەواتە دەبی مەزدەر لێ دووبێ. و have to has to had to ەکانش لەبەرەوەی to یان پێوەیە ئەوە جەماعەتی modal verb ە جەماعەتی verb have نییە ئاگدار بن. گوتمان have has had verb PP و noun ی لە دوو دێ. بەڵام have to has to had to لەبەرەوەی to یان پێوەیە چیان لەگەر دێ base و بەگشتیش ئەوانە هەر هەموو چاوگیان لە دوو دێ. ئەگەر بمانەوێ بیکەینە نەرێ تەنها not یان لۆ زەدە کان کانت شانت وۆنت زۆر دێتەوە ئاگدار بن. may may not کورت نابیتەوە. couldn't shouldn't wouldn't might not. ئێستا ئەومان بەجێ هێشت یعنی mustn't یش تەواوە بەڵام have to has to had to زۆر مهمە ئاگدار بە. زۆر تەڵەبە لەوەی غەڵەت ئەکا کە دەڵێن have to مان لۆ بکەنەرێ یەکسەر دەرێ haven't to یان hasn't to یان hadn't to ئەوە غەڵەتە. ویان ئەگە دەڵێ هەندێک دەڵێن نەخێر not have to یان not has to یان not had to ئەوەش غەڵەتە. یان دەڵێ have to not has to not had to not هەر سێ شێواز غەڵەتە. کەواتە هەر کاتێک have has ماندی ها لە دەستی verb have یش ماسمان کرد گوتمان ئەگەر verb PP لە دوو هات هیچ کێشەمان نییە دەرین haven't hasn't hadn't. بەڵام ئەگەر noun ی لە دوو هات noun لە دوو have has هات و یان to یان پێوە بوو ئەوە ناتوانین not یان لۆزەکەی haven't hasn't hadn't. ئەجی چۆن دەتوانین بیکەینە نەرێ؟ have to بە don't دەبیتە نەرێ. کەواتە هەر کاتێک have to ماندی دەڵێن don't بە don't دەبیتە نەرێ. و هەر کاتێک has to ماندی بە doesn't دەبیتە نەرێ doesn't. و هەر کاتێک had to شماندی ئەوە بەچ دەبیتە نەرێ بە didn't دەبیتە نەرێ. کەواتە ئاگدار بن ئەوە زۆر مهمە یعنی لەوەیدا غەڵەت نەکەن و بە سەتاسەتی تێی بگەن. have to بە don't has to بە doesn't had to ش بە didn't. و تازە گوتیشمان گوتمان modal verb لەگەر verb do هەردوو چیان لە دوو دێ چاوگیان لە دوو دێ. ئێ باشە don't doesn't didn't ئەوان هەر سێ کە دەڵێن چاوگی لە دوو دێ ئەگەر have to بوو چاوگی have to ی چییە؟ هەر have to ە. ئەی چاوگی has to ی چییە؟ هەر have to ە. ئەدی چاوگی had to ی چییە؟ هەر have to ە. کەواتە ئەگەر have to مان دی don't مان لۆ زیاد کرد دەرێن don't have to. ئەگەر has to مان زیاد کرد کرمانە نەرێ دەرێن doesn't have to. ئەو جارێ ئەگەر had to مان دی بیکەینە نەرێ دەرێن didn't. لەبەرەوەی didn't یش دیسا چاوگی لە دوو دێ چاوگی had to ش دەبیت و have to دەرێن didn't have to. کەواتە have to has to had to هەر سێکیان دەبنەوە have to. لۆ چکە don't و doesn't و didn't یان لە پێش هات. ئێستا هەندێک پرسیاری لەسەر تەطبیق بکەین بە شێوازی پرسیاری ئەرێ و نەرێ. She can play. ئێستا دەڵێ اعتیادیە هەر چاوگێکی هەر بکەرێکی لەگەر بەکاربینی لە تاک و کۆ تەواوە. یعنی هەموو بکەری لەگەر بەکاردێت چ تاک چ کۆ لەگەری بەکاربینی مشکلەمان نیە تەنها لە چێ نەبی لە have to has to ی نەبی. لۆ عین و بلاوەچی verb have ی have have to ەکە لۆ کۆی بەکاردێ وەچی I we you they ناوەکی کۆ has to ەکەش لۆ چی بەکاردێ لۆ تاک وەکو چ he she it هەر ناوێکی تاک بی ئەگەر نا ئەوی دیکە هەر هەمووی بکەرەکانی تا کۆ لەگەر بەکاردنی کێشەمان نییە. ئێستا گوتمان دەک پرسیار لەسەر تەطبیق بکەین لەسەرەوانە دەڵێن چ she can play the piano every very well ها چ برێ I can we can هەر یەکەش لەگە بەکاربین تەواوە وە لە دوو can ەکەش چ هاتێت چاوگەی کاتێک کەواتە she can play یان دەرێ it might rain ها might هاتیە لە دوویش چ هاتێت چاوگ هاتیە you must finish لە دوو must ەکەی چ هاتیە finish چاوگەی کاتیە you should eat eat هاتێ eat ەکە چیە دەبیتە چاوگ. لێرانە باسمان کرد تازە گۆتمان I have to ئێستا وانە have to لەگەر هاتی have to I have to وەرگرت لە دووی چ هاتێ چاوگ ئەگەر گۆتمان بیکەینە نەرێ نابی برین haven't to دەرین چ I چ وەرەگری don't have to کە don't ی وەرگری دەری I don't have to study tonight یان she has to study has to ەکە نابیتە نەرێ بیکەینە she hasn't ئەی دەبرێن چ she doesn't has to ەکەش کرمانە چ have to لۆ چ گوتمان لە دوو do does و did چاوگ دێ و چاوجی have to has to هاتووی هەر have to ە و تازش لێرە باسمان کردووە زیاتر لەو بەرچاو ڕوونیتان گوتمان I we you they ناوەکی کۆ چی لەگە بەکاردێ have to و لەگەر he she it چی لەگەر بەکاردێ has to ی لەگەر بەکاردێ بابە ئەوە هەر چار عائیلەکەی auxiliary verb مان باس کرد لە موقەدیمەی یەکەم کەوا verb be و verb have مان باس کرد و لە موقەدیمەی دووەم پێشەکی دووەم verb do modal verb مان باس کرد یەک شتمان مایە چۆنیەتی ناسینەوەی simple present present simple یعنی ڕانەبردووی سادە کە زۆر مهمە پێویستە قوتابی بە سەتاسەتی بزانی ڕستەیەکمان دی چۆن بزانین ئەو ڕستەیە present ە ئاگەدار بن بەخۆی ئەمە لە simple present لە verb be باسمان کرد present ەکان چییە is am are هەرسێکیان لە auxiliary verb ەکان ئاگدار بە ئەوە present ە لە verb have ی have و has present ە لە verb do ی do does present ە لە modal verb ەکان عامودی یەکەم باسمان کرد can و shall و will و may و has to have to ئەوانە present ن ئەدیک باشە لە ڕستەیەک دیتمان ئەو auxiliary verb ەیان تێدا نەبوو؟ هەر کاتێک کە دیتمان auxiliary verb یان تێدا نەبوو دەبی strong verb ی تێدابی. strong verb ەکانیش کووە؟ ئێستا لێرە باسەکەین. هەر کاتێک ئەگەر he she it ناوێکی تاکمان هەبوو دەبی ڕاستەوخۆ فرمانەکە چی پێوەبی؟ فرمانەکە s ی پێوەبی ئاگدار بن ئەو s ە زۆر مهمە. جاری وایە لە ئیمتیحانی لە هەڵبژاردەکان دوو دەرەجە تەنها لەسەر ئەو s ەیە. ئایا ڕاستە یان غەڵەتە؟ ئەگەر he she it دی دەبی فرمانەکە چی پێوە بی؟ s s ی پێوە نەبوو ئەوە present نییە ئاگدار بە. و ئەگەر I we you they مان هەبوو نابی فرمانەکە s ی پێوە بی ئاگدار بە. ئەها تەماشا لە حالەتی تاک ئەگەر گۆتمان he she it ناوێکی تاک بوو وەکو ئەحمەد یان لەیلا یان ئەمان a student a player دەبی فرمانەکە ئیلا s ی پێوە بی. بەڵام ئەگەر I we you they مان هەبوو ناوێکی کۆ مەسەلەن players students ئەوانە نابی فرمانەکەی لە دوو دە s ی پێوە بی وەکو چ نموونەشمان هەیە دەڵێن چێ she feels ها ئێستا she مان هەیە feel ەکە بە خۆی لە ئەسڵ چاوگەکە feel ە بەڵام لە بەرخاتری he she it ناوەش تاک دەبی فرمانەکە s ی پێوە بی کەواتە بەو s ەمان زانی ئەو ڕستەیە ڕانەبردووە یان دەڵێ کە تازە باسیشمان کرد گوتمان لە verb do ش دەبیتە چێ دەبیتە do does و ئەگەر I we you they مان هەبوو فرمانەکە نابی s پێوە بی وەکو چێ دەڵێن چێ they speak ها they ەکە speak ە چاوگە کا s پێوێ نەخێر لۆ چکە بکەرەکەمان کۆیە I we you they نابی فرمان s پێوە بی کەواتە ئەگەر بشمانەوێ مەسەلەن بیکەینە نەرێ ئا ئەمە لە مقدمەکەی بیدایەتی لە verb be و verb modal verb باسمان کرد لە verb have لەگە verb do modal verb ەکان گوتمان هەر کاتێک ئەبگە بمانەوێ بیکەینە نەرێ بەس not ەکی پێواکەین تەواو بەسە لە is isn't ە are aren't ە was wasn't ە haven't hasn't can't shan't don't doesn't باشە ئەدیگە ڕستەکمان دیت هیچ تێدا نەبوو ها مەسەن ئەو یا she feels good وە یان they speak English ئەو دوو ڕستەیە دەبینین ئەو چار عائیلەی کە باسمان کرد لە verb be verb have verb do modal verb هیچی تێدا نییە بیکەینە نەرێ ئەدی کو بزانین چۆن بیکەینە نەرێ ئەوە ئیشمان بە is am are نییە بە have has نییە بە modal verb ەکانی وەکو can و could و shall should نییە لەو چکە تێیدا نییە. کەواتە هەر کاتێک دیتمان فرمانەکە s ی پێوێ لە ڕانەبردوو بە doesn't دەبیتە نەرێ یان بە does دەبیتە پرسیاری کەواتە does doesn't ئاگدار بە لەبەر خاتری ئەو s ەی. ها تەماشا دەڵێن چێ she doesn't feel good. ها she چی وەرگتیە doesn't لە دوو does ش چ هاتیە feel s ەکەمان لێ کردەوە لۆ چ گوتمان لە مقدمەکەی باسمان کرد گوتمان do does و did فرمانە چاویەکی لە دوو دەی کەواتە چاوگەکەش نابی هیچ پێوە بی کەواتە s ەکەمان لێ کردەوە کەواتە feels s ی پێوەیە دەبی ئەتوش does ەکەی پێوە بکەی وە لە حالەتی پرسیار دەرین does she feel good هیچ لە گۆڕ نییە. I we you they گوتمان فرمانەکە نابی s پێ بی they speak English کەواتە ئێستا فرمان s ی پێوە نییە کە s ی پێوە نەبوو ڕانەبردووە ئەمە نەمان گوتیە spoke spoke ڕابردووە دەڵێن speak کە دەڵێن speak چاوگەچی لە دوو هاتیە هیچ پێوە نییە کەواتە ڕانە ڕستەیەکی ڕانەبردووە دیسان ئەو ڕستەیە هیچ modal auxiliary verb ەکانی تێدانی بیکەینە نەریان بیکەینە پرسیاری ئەدیت پشت بەچێ بەستین بە verb دووی یانە دووە یان does ە did ە ڕستەکەمان لەبەرەوەی ڕانە بردووە وازمان لە did ی هینا چونکە did ڕابردووە ئەو جار چ ماوە do does ماوە does ەکەش گوتمان لۆ تاچیە کەواتە چ ماوە دوو ماوە دووش لۆ جەماعەتی کۆیە I we you they دووە کەواتە بە do دەبیتە یان بە don't دەبیتە پرسیاری و نەرێ دەڵێن چێ they don't ها speak except don't دەڵێن they don't speak speak ەش دیسان چاوگە ئینگلیزیان دەڵێن do they speak English کەواتە ئەوە لە حالەتی ئەرێ و نەرێ پرسیاری چۆنێتی بەکارهێنانی simple present ئەوەی تازە باسیشمان کرد لێرانە گوتمان ئەگەدار بن جاری وا هەیە لە باتی he she it ڕاناوەکان ناومان هەیە مەسەلەن a man a woman a child a person a player a teacher a policeman a police officer ئەوان هەموو تاکن کە دەیکەینە کۆ a man بیتە چ men woman women child children person people player players teachers police بەگشتی ئەوان هەموو چییە ئەوان هەمویان تاک و کۆنە لە حالەتی ڕانەبردووی کە باسمان کرد دیسان ئەوەش لە ڕانەبردووی he she it needs s ی پێوەیە بەڵام I we you they needs ەکە s ەکەی لێ ئەەکەینەوە و دیسان لە حالەتی نەرێ ئەمە گوتمان ئەگە فرمان بە s بوو یان has has to بوو بە چ دەبیتە نەرێ بە doesn't دەبیتە نەرێ she doesn't need to یان have to call the police یان ئەگەر I we you they مان هەبوو need to ی تێدا بوو کو دەکەینە نەرێ یان دەڵێن چێ بە don't دەبیتە نەرێ کەواتە دەڵێن you need to یان have to ئەگەر ڕستێکمان دیت need to ی تێدا بوو یان have to تێدا بەس دەکەینە نەرێ بە don't you don't need to ئەوە مقدمەیەک و بابە دەربارەی auxiliary verb لەگەر strong verb ەکان مقدمەیەکەمان تەواو کرد ئینشاءڵڵا لە دەرسەکانی داهاتوو دەینە سەر گشت فۆرمەکان و یاساکانی زمانی ئینگلیزی پۆلی 12 لەگەرمان بن تاکو و دەرسێکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.